زۆر باش ئێستاوە چەند ساڵە خەریکی لە سوید دەژی چۆن ماوەی بکەینە پرسیار ئەها هێ کوردەکەمان هەر ماوە ئەمریکای حەوسەلەیان نیە چەند ساڵە چەند مانگە چەند ڕۆژە چەند کاتژمێرە ئەوانە ناڵێن لە زۆربەی کاتەکان هەر نایڵن مەگەم ئیدی زۆر مەجبور بم بەڵام نایڵێن ئەوان بۆ حەمووی ئەوانە how long یان هەیە how long okay ئەو هێ کورتەش دێتەوە دەبێتە have ەکە خەریکەکەش دەبێتە ing حەمووی کۆ دەبابە مەسەن دەڵێ چەند ساڵە خەریکی چەند ساڵە ها خەریکی لە سوید دەژی ئیدی ناڵێ how long you are living in Sweden okay ئەو have ەی دێنەوە ئێرە دێنی پێشەوە how long ەی how long have you ئەو are ەش دەبێتەوە been ەکە ئەوانم تەوزیحدا how long have you been living in Sweden لە ئاخری وانەکە شتێک و پێ دەڵم کە زیاتر وەکو ئەمریکا بچم مەسەن دەڵێ چەند ساعتە خەریکی سەیرکردنی تەلەڤیزیۆنی دەڵێ how long have you been watching TV how long ئەها چەند ساعتە ئەو هەیە کورتە دەبێتەوە هەیە have ە how long have you been watching TV جا ئێستا بۆ وانەی کە ئەو کردارانەی کە ing ناگرم وەکو ناسین بۆ نمونە ئەڵێ چەند ساڵە ئەو برادەرە دەناسی ناتوانین خەریکی پێوەن بڵێ چەند ساڵە خەریکی ناسینی ئەو برادەرە کەواتە ing ناگرێت چەند ساڵە ئەو برادەرە دەناسی دەبێتە how long چەند ساڵە و هێ کورتە دەبێتەوە have ە دەبێت how long have you known him okay جا شتێک کە لێرەدا هەیە ئەوەیە کە ئەمە چۆن لە کوردیدا خەریکم لا دەبین زۆر جار مەسەلەن زیاد بڵێن چەند ساڵە خەریکی لە سوید دەژی دەڵێن چەند ساڵە لە سوید دەژی کورتی دەکەینەوە چون لێک تێدەگەین ئەمریکایش لێک تێدەگەن زۆر باران ئەو have ەکەش ناڵێن چون ئەو been ە پێشەوە ing ە و خۆی دەزانێت کەەوە have ێکی لە پێش هاتو ئەمریکایی دەزانێت کەەوە have ێک هاتو بۆیە ئەوە بۆتە been دەڵێن how long you've been living in Sweden بۆ نمونە دەڵێن how long you've been watching TV okay caption ەکەشدا زیاتر نمونەم هێناوەتەوە سەیری کە.